سڵاو بەیانیتان باش، لە بڕگەیەکی تری وەرزشی هاتینەوە لاتان. ئەمڕۆ باسی چەند ڕاهێنانێک ئەکەین کە بۆ پێشی قۆڵ و پشتی قۆڵ ئەنجام ئەدرێ بۆ کەسانی شلبوونەوەیان هەبێ یا لاوازی ماسولکەیان هەبێت یا بیانەوێ ماسولکەکە بە قوت کەن کە بەعام کێشەی ئەوەمان هەیە قۆڵمان لاوازە. ئەتوانین ئەم چەند ڕاهێنانە لە ماڵەوە بێ یا لە هۆڵە وەرزشیەکان ئەنجامی بەین، جا ئەگەر بە وەزنی ناو هۆڵە وەرزشیەکان بێت یا بە هەر شتێک کە لە ماڵەوە خۆت هەت بێ. یەکەم ڕاهێنان بۆ بەشی پێشەوەی قۆڵە، بەم جۆرە دوو وەزن ئەگری بە دەستەوە، ئەیبەیتەوە خوارێ و بەرزی ئەکەیتەوە. بەم جۆرە پەستانێکی زۆر ئەخەیتە سەر ماسولکەی پێشی قۆڵت و ئەمە جوڵەی تیا نابێت، بەشی قۆڵت هیچ جوڵە و حەرەکەیەکی تیا نابێت، سابت ئەبێت و بەم شێوەیە بەرزی ئەکەیتەوە و ئەیبەیتەوە خوارێ. بەپێی کەسەکانیش ئەگۆڕێت کە چەند جار دووبارەی بکەنەوە. عادەتەن ئەگەر تۆ لە ماڵەوە کردت ئەتوانیت چوار جار 10 تا چوار چار 12 دووبارەی بکەیتەوە و ئەگەر چویتە هۆڵە وەرزشیەکانیش ڕاهێنەری تایبەت بە خۆت ئەتوانێت پێت بڵێ کە چۆن ئەنجامی بەیت. ڕاهێنانی دووەم هەر بە هەمان شێوە بۆ پێشی قۆڵە، یەک dumbbells ئەگری بە دەستەوە بەم شێوەیە، تۆ ئەتوانی وەزنێک بگری بە دەستەوە دایگریتە خوارێ، بە هەمان شێوە ئەمە ناجوڵێت، پەستان ئەخەیتەوە سەر ماسولکەی پێشی قۆڵ بەم شێوەیە بە هەمان ئاڕاستە ئەچێتە خوارەوە و ئەیبەیتەوە سەرەوە. ئەمیش بە هەمان شێوە ئەتوانی چار جار 10 یا چوار جار 12 بەپێی توانای کەسەکە بگۆڕدرێت، لە هۆڵە وەرزشیەکانیش ڕاهێنەرەکە ئەتوانێت پێت بڵێت. ڕاهێنانی سێیەم تەمرینێک ئەکەین بۆ بەشی پشتەوەی قۆڵ، ئەویش بەم جۆرەیە. باشە دا ئەگیرێت ڕێک بەم شێوەیە، ئەمە ناجوڵێت. بەم شێوەیە ڕێک ئەوەستێنرێ و بەرز ئەکرێتەوە تا سەرەوە، پەستانێک ئەخرێتە بەشی پشتەوەی قۆڵەکە. بە هەمان شێوە ئەتوانرێت چوار جار 10 یا چوار جار دوانزەی لێ بکرێ، یا ئەگەر لە هۆڵە وەرزشیەکانا بوویت ئەتوانیت بە پێی ڕێنمایی ڕاهێنەرەکە ئەنجامی بەیت بۆ هەردوو قۆڵەکە. و ڕاهێنانی چوارەمیش بە یەک وەزن. ئەوی تریان باشە بۆ هەردوو دەستت بۆ پشتی سەرت بەم شێوەیە ئەنیشکت نزیک ئەبێ لەسەرتەوە بەم جۆرە دای ئەگریت و بەرزی ئەکەیتەوە بەڕێکی بە هەمان شێوە ئەمە هیچ جوڵە و حەرەکەیەکی تیا نابێت تەنیا ئەم بەشەی مەچەک ئەجوڵێ و بەرز ئەکرێتەوە. بە هەمان شێوە ئەتوانی 10 تا 12 جار دووبارەی بکەیتەوە. زۆر باشە ئەمەش ڕاهێنانەکانی ئەمڕۆمان بوو بە هیوای سوود بۆ هەموو لایەک.